ئەمن فۆتۆگرافەری ڕۆژنامەوانی سەفین حەمید ئیش بۆ ئاژانسی فرانس پرێس دەکەم، وەکالەی سەحافەی فەرەنسی. لەو ماوەی کە ڤایرۆسی کۆرۆنا سەری هەڵداوە لە لە جیهان بە تایبەت لە هەرێمی کوردستان، وەکو پیشەی خۆمانی ڕۆژنامەوانی ئێمە لە ڕۆژی یەکەمەوە دەستمان کرد بە ئیشی مەیدانی خۆمان وەکو پێویست کە ئەمە مەسەلەن ئەرکی خۆمانی ڕۆژنامەوانی ئەوەی تەوسیقی ئەو بکەین کە کە هەیە ئێستا کوردستان تێ دەپەڕی، ئەویش سەردەمی ڤایرۆسێکی کۆرۆنایە کە ژیانی خەڵک بە تەواوی تەقریبەن ئەفلیجی کردیە و تەئسیری ئەو بڵێن ئەو نەخۆشیە بارودۆخی ژیانی خەڵک بە گشتی و هەروەها بە تایبەتیش کە پەیوەندی بە ئیشی ڕۆژانەی خەڵکە و بژێوی ژیانی وان هەیە، بەڵام وەکو دەزانن کە ڤایرۆسێکی کوشندەیە و جیهانییە، وێنەکان وەکو باسم کرد گوزارشت لە ژیانی خەڵک دەکا لەگەل مەسەلەن ئەو بارودۆخەی کە هەیە، مەسەلەن ئەمە کە ئەوەی تەسویر دەکەین مەسەلەن جادەکان هەتا چ حەدێک یان دوکانەکان مەسەلەن داخراوە یان خەڵک چەند پابەندە بەو ڕێنماییانە ئەومان پێشاندا کە مەسەلەن شار لەو سەردەمەی پێشتر چۆن بوو ئێستاش چۆن بووە، یانی پێشتر ئێمە ڕەسممان هەیە مەسەلەن ئەو جادە هەتا چ حەدێک مەسەلەن قەرەباڵغ بووە ئێستا هەتا چ حەدێک چۆل بووە، واتە تەئسیری ئەو ڤایرۆسە چەندە لەسەر ژیانی خەڵک. مەسەلەن شتێکی دیکە مەسەلەن ژینگەیە، ئەمە هەندێک وێنەمان گرتیە کە چۆن ئەم ژینگەیە هەتا حەدێک ئێستا پاک بوویتەوە. یانی ڕەبتی ئەو مەوزوعەی تەئسیراتی ئەو ئەو مەسەلەیە لەسەر ژینگە ئەویش لایەنێکی دیکەیە بەڕاستی چونکە ئەوی دەزانن مەسەلەن ئەو بەهۆی نەبوونی ئەو ئەو ژمارەی ئۆتۆمبێلانە کە لە جادەی ڕۆژانە دەڕۆیشتن تەئسیری خۆی لەسەر ژینگە ژینگەی پاکتر بووە. وەکو باسم کرد ئێمە تەرکیزمان لەسەر ئەو لایەنانە کردیە کە تەئسیری ئەو ڤایرۆسە لەسەر ئەو لایەنە.